يا إخوة صلى الله عليه وسلم تندين فرمودا باسي أواكا كتو مسلطوي مسلمان بزماند زماند بباريزي جنيوي بينا دي غيبتي نكي نشكيني بختاني بو نبسي كوم شد وعدي نابجي لقل خلقا ندي خواي قورو مهنبان بما وقولوا للناس حسنا إن الشيطان ينزغ بينهم لقل خلقا زمان شيرين بي زمان جوار بي سی زبر و ڕق و ناشرین و تعلی قووتانە و تەشر بەرامبەر بە یکتری بەکارمێنم چونکە شەیتان لەم ڕێگایانەوە جێچەڵ و کێشە و فتنە و ئاشوب و دوبارەی لێنێوان تاات دروستە بۆێتە ئەبێتە کێشە بۆتان کابوو زمانتان جوان بەکاربهێنن ئەم زمانی کاریگەری لەسەر بەرامبەرەکە دروستەکە بەم زمان توانانی پیاکوستن بین ئاراوە بم زمان ئەاتوانانی دڵی خۆچکە توانیت دڵی ڕەکەی. أتواني بی کی بخوشویسی خود أتواني بی کی خوت خود أتواني اتوانی بی بدوش منی خود ام زمانه کاریگری زور لسر يعني انسان بو ای مسلمان زماني بباش بکار نبي نبي بو او ای ام نبه فتنه نبه کلیل شر نبه فتنه و احشوب و مسلمانان ده و لنیوان خود وخلق خلق ده یعن يعني پیغمبر صلی الله علیہ وسلم فرمی المسلمو من سەلی مەل مسلیم و ناممیلیسانانی ه وەدیهی. مسلمان ئەو کەسەیە کە خەڵک لە دەست و لە زمانت سەلامت بن کەوا بۆ بێت سەلامەتی هەڵبژێری بەرامبەر بە هەموو کەسێک. لایە دخلوول جەنەتە نەماام ئەو قەتات لە ڕواتکی کیا. ئەو کەسی کە زمانی بەکار ئەهێنێ بۆ ئەوی فیتایی و ئاحشوب و ئاژە و دوو کەستێک بەردا، خێزانێک هەڵپشێنێتەوە و ژنووبیەک بە شقدا دوبرالێکتر عزیسک، دوو هاوڕێ، دوو خۆشەویست دوو خزم دو کەس دوو بنەماڵات دوو. لایەن دوو گرروپ تێک بەردا ئەم کەسانی کە هەڵ ئەسن بە فیتە و عشوببوو و ئاژاوە پێ غەمەرە فەرمیێ سەلااو سەلمم ناچنە بەهشتەوە چی بە زمان بێت چی بە نووسین بێت چ بە فەز گوێ چ لە علاان بێت چ لە هەر ڕێگایەک بێکە بەکاری هێنێ، ئەوەی فیتە و عشوب لە ناو مسلماناندا دروستکە پێ غەمەر سەلااو سلمەفررممی، ناچێتە بەهشتەوە. سیبابول مسللیمی فوسوق وەقیتان و ه کوفرون پێ غەمەەرسە لەلاڵیوە سلمەفەرمێ، جنێودان بە موسڵمان، فسقوا تاوانو ولا لشر اخوا كما تاخوا مسلمان امر واي لها تو هر مسلمان غيبتي بلا مسلمان كيكا غيبتي بلا كيكا كي غيبتي خزمه غيبتي بلا مبركان يكا غيبتي خلق اكا صلى ما ناكا تو غمر صلى الله عليه وسلم فرميت ودان يان يعني سوكاتي بيكدن يان يعني هالماليني عيبي خلتي اما يشيك لتاوان كان